ئایەتی دووەم سیفەتێک لە سیفەتەکانی کافرەکانمان بۆ باس دەکا ئەفەرموێ، ئەوان چۆنن لەگەڵ ئێوەیا کە ئێوە مایەی ئەوە نیە سۆز و خۆشەویستیان بۆ دەرببڕن ببڕن، ان یثقفوکم، ئەگەر دەسەڵاتیان ببێ بەسەرتانا، زاڵ بن بەسەرتانا، بکەونە ژێر دەستیان، ان یثقفوکم یکونوا لکم اعداء ویبسطوا الیکم ایدیهم والسنتهم بالسوء وودوا لو تکفرون. بەس بەوەندەی دەسەڵاتیان ببێ بەسەرتانا، زاڵ بن بەسەرتانا، ئێوە بکەونە ژێر ڕکێفیانە، ژێر کۆنترۆڵیانەوە، ئەوان چا بتوانن بەرهەڵستیتان بکەن، دژایەتی و ئیعلانی دوژمنایەتیەکەیان بکەن، ئەو کاتە یبسطوا الیکم ایدیهم دەستتان بۆ درێژەکەن، هەرچی لە دەستا بکرێ تەسفیەی جەسەدی ئەیکەن، ئەگەر سجنە، ئەگەر ئیختیتافە، ئەگەر ئیغتیالە، گەر شەڕی جەبهاتە، ئەگەر بە هەرچی شێوەیەکە بە تەسفیەی جەسەدی ئەیکەن، یبسطوا الیکم ایدیهم والسنتهم، زمانیشیان بە قەڵەم ئەینووسن، لەسەر مینبەر دژی ئێوە وەستنەوە، لە شوێنێکی ترا بە نووسین ئەیکەن، بە ئیزاعە و تەلەفزیۆن بەیانی ئەکەن، ان یثقفوکم یکونوا لکم اعداء ویبسطوا الیکم ایدیهم والسنتهم بالسوء وودوا لو تکفرون. هیچ هەدەفێکی تریشیان نیە ئیلا ئەوەندە نەبێ کە ئەبێ ئێوە بگەڕێنەوە بۆ کوفر. ئینسانی موسڵمان خۆی ئەزانێ چۆن عەرەب ئەڵێ وباضدادها تعرف الاشیاء ئینسان وەختێک قیمەتی ڕۆژ ئەزانێ کە شەوی تاریکی دیبێ. وەختێک قیمەتی ئەم ڕووناکیە ئەزانێ کە کارەبا نیە لە ماڵی خۆی لە دەرێ یان لە حەوشە لە کۆڵانەکەیا کە دێتە ناوە زانێ قەدری ئەم گڵۆپە چەندە. وەختێک ئینسان کە لەشی ساغە دوایی نەخۆشی ئەبینێ ئەنجا ئەزانێ قیمەتی لەش ساغی چەند شتێکی گەورەیە. ئینسانیش کە دێتە ناو ئیسلامەوە و شارەزای ئیسلام ئەبێ ئەنجا ئەزانێ جاهیلیەت چەند بۆگەن و چڵکن و پیس و قێزەونە. چۆن ئیتر ئەو تاغوتانە بیانەوێ ئێمە بگەڕێننەوە بۆ ناو ئەو کوفرەی کە بەجێمان هێشتووە، بە شتێکی جاهیلی ئەبینین کە ئاوڕی لێ دەینەوە هەمووی بە نەجس ئەبینین، پێمان عەیبە بڵێین کوڕی ئەو مەیدانە بووین. وودوا لو تکفرون. لە شوێنێکی کەشا لە سورەی نیساء ئەفەرمێ، ودوا لو تکفرون کما کفروا فتکونون سواء. ئەوان هەدەفیان ئەوەیە، حەزیان لەوەیە کەوا ئێوەش کافر ببنەوە وەکو ئەوان، ئەو کاتە هەردوولاتان وەکو یەک وان. ئەمەشە کە ئینسانی موسڵمان پێویستە هەست بەو جوداییە بکا و بەوەی بشزانێ هەدەفی کوفر و دەسەڵاتی کوفر چیە، ان یثقفوکم یکونوا لکم اعداء ویبسطوا الیکم ایدیهم والسنتهم بالسوء وودوا لو تکفرون.